بناوی خوای بخشنده مهربان سلاوتان لبیت برزان لپارلمانی عراق واجو کودکریتو بمبستی فشار دوست کردن سر حکومت عراقی با نردنی موچه موچخورانی حرم کردستان لبرنامه امرو باز لودکین ایا واجو کوکرنویا فشارک دروز دکا و چاره سرک دروز دکا لناو با موچه موچخوران و وابریار بمیزگانش وزیری دارای عراق ورم لپارلمانی عراق رو برو یکتر ببنو ایمش دەتوانێت چارەسەرێک بدۆزرێتەوە یاخود کێشەی موچە لە بین هەرێم و بەغداد بەکوێ دەگاوە هەرێم و بەغداد لە سەرخەرجینەوە داهاتە نانەوتیەکان چۆن ڕێک دەکەون لەگەڵ هەرێک لە بەرزان دکتۆر بەختیار شاوەیس پەرلەمانتاری پێشوو عێراق لە ستۆدیۆ هەروەها لە بەغدادەوە کەک شوان کەلاری پەرلەمانتاری پارتی لە پەرلەمانی عێراق قسە لەسەر ئەم پرسانە دەکەین سوپاسی ئامادەبوونتان دەکەین کە دکتۆر بەخێر بێت سوپاسی ئامادەبوون دەکەین بەگوچوونی بەرز تۆ کارچی کە مانگینوێ ناوڕاست مانگینوێ تاکوێ سیاسای بۆجە بە تەواوەتی لە بین هەرێم و بەغداد نەچۆتە بواری جێبەجێکردنەوە هەردوو لا یەکتر تۆمەتبارکردن هەیە بە پابەند بوون و پابەند نەبوون زۆر سوپاسدانەکەم سڵاو ڕێز بۆ بینەران ڕاستی هۆکارەکە زۆرە ئەبگەر ئێمە سەری بکەین لە سەرەتاوە بێ ئەومان لەبیر بێکە خۆی کاتێکی زۆری ویستە ڕێنماییەکان و تەعلیماتی جێبەجێکردنی یاسای بوجە نەک لە هەرێمی سەبارەت بە هەرێمی کوردستان بەڵکو بە کۆی گشتی لە هەموو عێراق و پارێزگەکانە زۆری ویستی یعنی ئێمە گەر لە بیرمان بێ لە ناوەڕاستی مانگی شەش بوو کۆتایی دەنگ درا لەسەر تقریبان لە سیانزە و چواردە ئەوانە بوو مانگێک زیاتر بوو هەر لە هیچ شوێنێک یاساکە نەکەوت بۆ بواری جێبەجێش ڕێنمایەکان دەرکە ئەمە خۆی بۆ خۆی هۆکارێکە یعنی زیاتر ئەم هۆکارە تەسیری لەسەر وەزعی هەرێمی کوردستان و موچەخۆران دروست کردووە بەراورد بە پارێزگەکانی تر چونکە خۆمان ئەزانین کە لە ناو هەرێمی کوردستانە کێشەی موچە و بوجە هەرێسە نیە چەندین ساڵە دەستی پێکردووە دوانم بڵێم لە دوای 2014 و 2015 لە دوای شەڕی داعش و ئەوانەوە کێشەکانی نێوان هەرێم و بەغا کە قۆڵ بوویەوە ئەمە دروست بووە بۆیە زیاتر لێرە ڕەنگیدایەوە خاڵی دووەمیان ئەتوانم بڵێم پەیوەندی بەوە هەبووە کە چێ لێرە چێ لەوێ جۆرێک لە وردکردنەوە نەبووە لەسەر دەقی یاساکە لەسەر ڕێککەوتنەکان و خاڵی تر بە شێوەیەکی عام ئەتوانم بڵێم ئەوسێ لە وردکردن وەس لە سەرداتی ناوخۆ سنوورەکان بەڵێ دوای قسەی لەسەرەکەی یعنی وەکو چۆن ئەڵێت نقطە نەخراوەتە سەر حرفەکان لە کاتی ئامادەکردنی یاساکە لە کاتی گفتوگۆ لەسەر پرۆژە یاساکە لە کاتی ئەتوانم بڵێم دەنگدانیشە یعنی سیر دەکەی ئێسا باز لەوە دەکرێت هەندێک لە پەرلەمانتارەکان لە وەزیرەکان لە وەفدەکان خۆیان باسی ئەمە ئەکەن کە خەلەل هەبووە و نەیان زانیوە بۆ نمونە ئەمە ئەم بڕگەیە مەبەستی چییە بەبەستی نانەوتی چییە و مەبەستی نەوتی چییە ئایا نانەوتی کە ئەڵێ داهاتی نانەوتی لە سا پەنجایە لە ساسە چەندێکە ئێستا خلافەکان دەرکەوتون خاڵێکی تر یعنی بە سەراحەت بڵێم پەیوەندی بە جۆرێک لە پاشگەزبوونەوە هەیە لە ڕێککەوتنەکانیشدا یعنی هەستی پێوە ئەکرێ بە تایبەتی یعنی لە بەغاوە هەستی پێ ئەکرێت جا ئەما ئەم پاشگەز بوونەوە ڕەنگە ئیرادەیەکی فوق بەغاس لە سەری تەحکوم بکا یعنی ئیرادەیەکی دەرەکی ئیقلیمی پاشگەزبوونەوە لە چی دکتۆر وەکو چی یعنی لەوەی کە وەکو خۆی دەقا و دەق جێبەجێ بکرێ یان جێبەجێ نەکرێ ئەو ڕێککەوتن و ئەو چکە خۆت دەزانین ڕێککەوتنەکە بووە بە یاساکە بۆ بە پرۆژە یاسا و هاتووە لەبەرەوە هەندێک زروفی سیاسی جۆسیاسی استراتیژی لە مەڵتقەکەدا ئەوە گۆڕانکاری لە هاوکێشەکاندا زروفی ئێران تورکیا هەموو ئەمانە کاریگەری هەبووە و خاڵی تریش کە یعنی زۆر خاڵەیە بەڵام ئەوەی کە ئەساسیاتە مەسلەی تورکیایە مەسلەی ئەو دادگایی پاریس و ڕادەستکردن و با بڵێین دەستپێکردنەوەی نەهاناردەی نەوتی هەرێمی کوردستان ئەمانە خۆی بۆ خۆی
اما دروس کردو اما یشتی هیدریش بولم یعنی تو باسی هو کارکان بوچی اما این بول لراسیا اما بر لبردم هل بجاردی ناین هل بجاردی انجمری پارسگا کان جا دائما اشکارگیری اما تجربه یک معنی لبغا دائما کل انتخابات کان زیک بوینوا بشکل فراکسیون کان بغا و پرلمان تارکان بو زیاتر مزایده و بو زیاتر سرنجراکیشانی شقامی اوی اکوتنا اویکا پلاماری هریمی کردستان بدن یان بابلین بشیوگ لشیوکان تصیحات کان یان تون بکنوا و بو اویکا بالبهر بجارنا که دنگی زیاتر بین اما نه هموی کوب و تو یعنی بول من اویکا ایران باسم کر اما مسئله ام چک دا چک کردنی هی زکانی روش حالات همو امانه خود زنی چکل عراق اصابتی ام حکومتی کل ايران واعاز ورقري ايران تحكمي طوابي هي بسر حكومته كدا وكاريغري راس خو دروس كردو على سر بروسي سياسي للعراق بقشتي ولا هريم كردستان جبتايبتي همو امانه هو كارن بو ويكا بداخو ما يسا تقريبا اولنا وراسي مانجينوين ما موشي مانجينو ماني حوت ندرا سباستكم ديما خدمتك كاك شوان سباس يا مدبوني برزش دكين زور سباس لە پەرلەمانی عراق باز لەوە دەکەیت کە واژۆ کۆکرابێتەوە ئەو واژۆ کۆکردنەوە بۆ چیە و ئایا کاریگەریشی دەبێت بۆ ناردنی مۆچەی فەرمانبەرە؟ بەڵێ زۆر سوپاس سڵاو بۆ کاک دکتۆر سڵاو بۆ بینەرانتان ئەمڕۆ لە پەرلەمان دەستمان کرد بە واژۆ کۆکردنەوە دەنگەکەی خۆم بۆ دێتەوە کاک حەکیمەگەر بەڵێ چاکیەکەن کاک لە پەرلەمان بەڵێ ئەمڕۆ واژۆ کۆکرایەوە ئەوەی من ئاگەدار بم گەیشتە نزیکەی 96 واژۆ تەسەورەکەم دواتریش چوو بێتە 100 واژۆ و خۆشبەختانە ئەوەی جێگەی خۆشحاڵیە سەرجەم فراکسیۆنە کوردستانیەکان پارتی یەکێتی نەوەی نوێ یەکگرتو کۆمەڵی دادگەری هەمومان ئیمزامان کرد جگە لەوەیش خەڵکی بە ویژدان و خەڵکێکە ئەزانێ فەرمانبەران و هەرێمی کوردستان لە ڕووی مالیەوە کرا لە ڕووی داراییەوە لە ڕووی جێبەجێ نەکردنی یاسای موازنەوە کراوەتە ئامانج و بەڕاستی ئیدلۆژیکی تیا نیە فەرمانبەرانی عێراق هەموو 18 تا 25 مانگێک موچەی خۆیان وەرەگرن ئێمەش بە گوێرەی دەستوور کە بەشێکی لە دەوڵەتی فیدراڵی عێراق هەروەها بابەتی موچە ببوورە لە چوارچێوەی دەوڵەتێکی فیدراڵە پاگێجێکە یعنی ناکرێتەوە لە ڕوانگەی خوێندنەوەی سیاسی یان لە ڕوانگەی فشار دروستکردن بۆ سەر حکوومەتی هەرێم بۆ سەر فەرمانبەران یان لە ڕوانگەی نەتەوەییەوە دەکرێت بڵێت ئەم فشارانە دروستکەن نە دەستوور ڕێگە بەم بابەتەدا چونکە بەڕاستی وەکوتر هیچ لۆژیکی تیا نیە فەرمانبەر باجی بوونی ڕوئیای جیاواز لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی فیدراڵا بدات یعنی فەرمانبەر لە ئاخیرا ماڵو مناڵی هەیە دەیەوێت ژیانێکی نۆرماڵ بژی فەرمانبەر هەیە هەر دوورە لە هەموو بابەتێکی سیاسی و حزبی و تەنها لە ڕووی مهەنیەوە ئیشی خۆیەکە تۆ چۆن لە ئەنجامی خەلەلی تەکنیکی لە ئەنجامی ڕوئیای سیاسی گەی فەرمانبەری دەوڵەتەکەیتە ئەکەیتە ئامانج و بەو شێوە بسیەکەی بۆیە لەو ڕوانگەیەوە هاوسۆزی تریشمان هەن لە پەرلەمانی عێراق ئێمە فراکسیۆنە کوردستانەکان کۆبنەوەیشمان کردووە تا کوێ پێمان بکرێ قۆناغ بە قۆناغ مەرحەلەم بە مەرحەلە لەگەڵ گوێگرتن لە ڕای سەرکردایەتی سیاسی خۆمانی هەموو حزبەکان لە ئاخیرا ئێمە ئەندام پەرلەمانی حزبەکانی لێرە لە ڕاستیە و لەگەڵ خوێندنەوە بۆ موعانات و کێشەی گەورەی فەرمانبەران بەڕاستی لەوانەیە بەتایبەت بۆ پەرلەمانتار کە ئیمتیازی باشمان هەیە موچەی باشمان هەیە مانگانە موچەی خۆمان وەرەگرین بە جۆرێک لە جۆرەکان ئەکرێ ئەگەر ڕاستگۆ بم بڵێن شەرم لە خۆمانەکەی
فەرمانبەری لای ئێمە مانگانە 340 هەزاری هەیە، سێ مانگە بەو شێوە ئەژی ئێمەش لێرەین. بۆیە هەم لە ڕووی وجدانیەوە، هەم لە ڕووی کاری پەرلەمانتانی خۆمانەوە، هەم لە ڕووی یاسایی و دەستوریشەوە لە ڕووی کاری پەرلەمانیەوە ئەوەی پێمان بکرێ ئەمە قۆناغی یەکەم بوو کە ئیمزامان کۆکردەوە ئاراستەی سەرۆکایەتی پەرلەمانی دەکەین لە داهاتووە میکانیزم و شێوازی تریش مبارەسەکەین بۆ ئەوەی بەڕاستی حکومەتی عێراق پێداچوونەوە بەخۆیان بکا، یان فشارەکان کە لەسەر خودی محەممەد شیع سودانیش هەیە بە شێوازی لە شێوازەکان، چونکە کەمی کەینەوە، چونکە بەڕاستی لەم بابەتەدا خودی کابینەکەیش بە ئامانجیراوە، خودی محەممەد شیع سودانیش بە ئامانجیراوە. تەییدی ئەو ڕایی کە دکتۆر بەختیاری شەکەم بەداخەوە ئەجندای دەرەکی شتێکەڵ بووەوە، فشارێکی زۆر لەسەر بەغدا هەیە، کۆمەڵێ فاکتەر هەیە بۆ ئەم فشارانە، لەوانەیە کاتی زۆر بیوە باسی کەین. بەڵام ئێمە لە ئەرکی خۆمان ڕاناوەستین لەگەڵ پلەی وزاری کوردا بابڵێنە و چوار وەزیرە کوردی کە هەمانە لە ئەنجومەنی وەزیران و هەموو فراکسیۆنەکان لەگەڵ بەهاوبەشی لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان و لەگەڵ سەرکردایەتی سیاسی خۆماندا، سەرکردایەتی هەموو حزبەکان هەوڵ دەدەین میکانیزمەکان ئەوەی وا دەکات حکومەتی عێراق بێتە ژێربار، واز لە پێشێرکردنی دەستوور بێرێ، واز لە غەدرکردن لە هەرێمی کوردستان و لە موچەخۆرانی کوردستان بێرێ، هەموو میکانیزمەکانە گرینە بەر. کاک شوان، سەبارەت بە دوای لەسەر هەنگاوەکانی داهاتوو کە پەرلەمانتاریش قسە دەکەین، بەس ئەو زانیاری فەرمیە کە حکومەتی هەرێم وەرگرتنی ئەو 500 ملیارە کە بە قەرز وابڕیار بوو بانکی ڕەشید و ڕافیدین بە حکومەتی هەرێمی ڕەتی کرد بێتەوە، یاخود وەزیری دارایی وابڕیار بێتە بەغداد یان وەزارەتی دارایی واژووی بکەن لەگەڵ بانکەکە، ڕەت کراوەتەوە ئەوە وەرناگیری؟ خۆی بڕیار بۆم هەفتەیە وەزارەتی دارایی بە خۆیان و تیمەکەیان، و چونکە ڕێ یەکەم و یەکەم جار بەس وەزیری دارایی بێ، ئێمە هەمومان نەزانین داتا و ڕەقەم و کۆمەڵێ خەڵکی مختص لە بواری میزانی مراجعە و لە بواری ئەوانەی کۆنتاکتیان لەگەڵ ڕەقابەی مالی ئەمانە هەیە، لای وەزیر نییە، لەوانەیە لای ستافی وەزارەت بێ. بۆیە لەسەر داوای ئێمە بابەتەکە گۆڕا بۆی ستافی وەزارەتی مالی هەردوو لابێن، قرار بۆ هەفتە بێن، بەداخەوە ئەوەی من مەعلوماتم هەیە نایەن دەکەوێتە هەفتەی داهاتوو. سەبارەت بە وەرنەگرتنی 500 ملیارەکە، خۆی دەڕاستیە بابەتێک نییە بڵێ حکومەتی هەرێم وەری نابێ، و ئەسڵەن ڕێکارەکانیان هەرتەواو نەکردووە. بانکی ڕەشید و ڕافیدین هیچ ئەمرێکی ئەمانەی عامەی مەجلیسی وزەرایان بۆ نەچووە تا ئێستا، ڕێکارەکان هەرتەواو نەبوو، خۆ لە ئاخیرا لەسەر داوای وەزارەتی مالی حکومەتی هەرێم پارە نانێرن ئەمان. بەڵام بە شێوەیەکی گشتی حکومەتی هەرێم چۆن بڵێم، یعنی وەکو ئەوە وایە کاک حەکیم، من 100,000 لای تۆ بێ بڵێم بم دەرەوە، تۆ بڵێ نا ها من 20,000 دەمێ بە قەرز، حکومەتی هەرێم پێی وایە ئێمە ئیستحقاقی مان هەیە بە گوێرەی قانونی موازنە، بە گوێرەی دەستوورە، بێ شایستە دارایەکانی خۆمان وەرگری، تۆ بۆ پەلکێشمەکەی بە شێوازی لەوە شێوازەکان تۆ قەرز وەرگری، اعتراف کردنە بەوەی کە ئێمە هیچ پارەیەکمان لای حکومەتی فدراڵی وەرگرتنی قەرزەکە. کاک شوان، وەرگرتنی قەرزەکە من نەمبیستووە بە فەرمی ڕەت کرابێتەوە، بەڵام تێڕوانینی حکومەتی هەرێم پێی وایە غەدرە وەرگرێت. باشە، دێمەوە خزمەتت کاک شوان. کاک دکتۆر، سەبارەت بەو کێشەی کە دروست بوو بە تایبەت لەسەر جێبەجێکردنی ماددەکانی بودجە، ئەوەی کە پەیوەندی بە خەرجی نەوتی ئێستا لە بین هەرێم و بەغدا کێشەیە لەسەر خەرجی نەوتیش، عێراق دەڵێ من 6 دلار پێدەم، هەرێم داوای 31 دلار دەکا بۆ گواستنەوە بۆ بەرهەمێنان، کێشە لەسەر داهاتی تەفسیری یاسایی بڵێن ئیدارەی مالیە و زانە سەردەمیەوە دەرچوو بۆ خاڵە سنووریەکان، دیسان کێشە لەسەر داهاتەکان هەیە، چی بکرێ بۆەوەی ئەمە ژێگلا بکرێتەوە بۆ ینەوێتە بیانوێکیش بۆ مەسەلەی مۆچە؟ وەڵاهی من پێم وایە کێشەکان زۆر لەوە گەورەتر، یعنی وەکو وتم زیاتر ئەم کێشەیە لە ڕووکارە کە ئەوە سەری دەکەی و وەکو کێشەیەکی ئەقتیسادی و ئەوانە زیاتر دەرەکەوێ، بەڵام من پێم وایە لە ناواخنی خۆیدا ئەم کێشەیەکی زیاتر کێشەیەکی سیاسیە و بعدێکی سیاسی هەیە، ئەم بعدە سیاسیەم هەر بەتەنها لە هەرێمی کوردستانی شۆنی، یعنی لە ناوخۆی عێراقا نییە، بە زۆر شتەوە بەسراوە. یعنی ئێستا هەستەکەی یعنی نەزعی قسەی سوودانیش کە قسە ئەکا یان گوێی لێ ئەگری ئەوەی کە پەیوەندی بە هەرێمی کوردستانەوە هەیە،
فرقی هی لوی که مانگی لامو پیش یان دو مان لامو پیش. آوازکه گورا. آوازکه گورا و جام. بوچی. گورا. مرسد اقسای که دوین شکری. تا یعنی باو باشی. بس خوی اقسای دوین شکری هر لعسای بوجدا سودانی راز نکر پشکی هریم دیاری کرا وای. نمود با اقسای دوینه. الان با. اشکال دل اشتگنی بنایی اوی که عراق خوی راست و خو بلین موتب نیره دل پشکی هریم دیاری کرا صد دوانزا پنجشش. که حکیم با عکس و اقسای برای من اگر. جوان لی ور بیته و اقصی زور ل مصلحتی هریمی کردستانه. چونکه سودانی با واضحی ایواد بلای هریمی کردستان هریمی کی دستوریه؟ پشکی خویه. پشکی خویه. شایسته درایی خویه. خو هریم حافظات نیه. اوی که اما مجاری گلیم. هریم هریمی کی کیانه کی دستوریه؟ باشه محافظی انبارو بصره نیه. که باز لاموچه بکری، باز لچیه کری، باز لبودجه کری، باز لشایسته داره ای هریم کری. بوله برای هریم جواز لبپاره زیکانیتر. آب قصه لمصلحتی هریمی کردوسانه اگر لینا. بله من به آم باز. لچی دکور را واز دکی. یعنی هست که. خوب پرتی که تیل نهایی پیمانی اداری دولتان خوان رکوت نکنی واجو کردو. این لچی دکور را خوان پیکینه. من یکشته بیابم. من یک دو جاری که جواز آم بازم کردو. زو قناعتم بو هاو پیمانیتی نیه که ناوی ناو اداره دولت بو و هاو پیمانیتی که زیاتر ناچاری بو که ام هاو پیمانیتی دروز بو یعنی سیر که لأصلا پاکیوی که تیش به ناچاری لناو لأصلا هاو پیمانیتی که پیجوی امه بی که هبو صدر صدر یکان لگل حلبوسی لگل پارتی لو بریش ام هاو پیمانیتی هل وشایه و که هل وشایه باوی سحبی صدر و لناو عملی سیاسی سنه کان که حلگو سیاه هاو پیمانیتی کتلی سیاده لگل پارتیا هاتن ناو هاو پیمانیتی که اطاره و اطار هاو پیمانیتی که زیاده ام هاو پیمانیتی زیاده هاو پیمانیتی یک نیه که توازنو هاو سنگیت یابه اوی که من لدوره او چکه من لیش کبنوی که انا بجایم نکردوه خود زنی لدوره دورم لبغا بلام اوی که من اعوی بینم هاو پیمانیتی که که هجمونه که طواوی لحن شعکانی لسره لبریاردانه لقراراتا یعنی بو نمونه یسا دوینه قراره که حکومت لم یک دور رجا که کبنوی عن کرد اوی قرزه که ما بسید کبنوی هاو پیمانیتی دولت بله علی بر راست یعنی بر راست خو علی پشتیوانی لبریاره کی حکومتی عراقی اکنون سبارت با تعامل کردنی لگال کی شکانی هریم کردوسان و بودجوچی و آمانه یعنی امها و پیمانیتیا لکاتیکا اگر حکومتی کیش حکومت که خلافی هبی لگال حکومتی هریم کردوسان لبروی پیگان رسانه کی کانی هر دو حکومت که اندام لها و پیمانیتیکا یعنی ابوا ابوشی و زقیا نیوته تواو او اكن حكومتي هريم بارتي وكيتي دروسكري حكومتي هريم اي تو ام تشيلي اكي يعني اويك موضوعي قرزكي هنا برباز ويك او طبعا قرز القوايا اذا حكومتي هريم كردستان الله من بابن بوني خوم بطاوتي جيب جكلوا بس لا رقنك من كاكتور نلسر خرجينا ودريكوتون نسر تفسيري داتينا وخوب بياسي كارغري داري اي بودن داو بوجا بوجا اسانيه که دنیا بوده با جمع وسه. آوانی که علیه رنگ نکوت او. همون الان پارلمان نبودن، اونی دریان لیور دنیم پی ندراوا. ای باشه خوب بیرون نه لکاتی دندان لسر بود جت شر رو هر ایک بله تلفزیون پیاو پیاو بو باسی آزادی خوی که او درمان داره خالی اونو برگی اونو او دست کوت او وای او چی آمانه؟ ای بوی سوالیه. باشه دبی چی میکری بوی ما بستم یه ما بوی ل بینی که آن چی نسر موضوعی کتر. ما بستم لوی هاو پیمانی اداره دولت و کوچون پیوندیکانی پارتی هی که دی چنک ها سرکی ل حکومت آبنا چهاری بیه کون بلام ل واقع دا سرکی چنک دورن لیه کو و رگ نکون و امکیشانه ام با ام خلق دروس کردو هاو پیمانی اداره دولت هاو پیمانیت نیه که بر مبنای همون لعنه کن یعنی ما بستم هر شعنیه شعوس و نوکن بر مبنای عقلی کی استراتژی دور مودای حکومتداری و دولتداری ولی خدمتی خلقی عراق دروز بوده باش لا هاو پیمانیتیه که لدوای اوی که ساحه که چوله بی لیم براوی یکمی انتخابات کانوا که صدری کانن او آنش با پل پروسکی که که دان راو لسر میزکه همی پل مارین ام هاو پیمانیتی بود روز بود بو یه سیره که لناو خوشیانه اونده کشیانه ای باشه وکو
اگر عقل و منطق بیرگیت و باید ما پیمانتی کشی نباید باشه بس خلقی کلوسان دلا اگر مادم هرم پابندی جیوه جیوه پارتی و کتی مادم چی دکن لاب حکومتا؟ لا حکومتی کوه عراق ای چی بکن؟ مثلا هلویست برای تو چی بکن؟ نازم اوکو منو پسیار اوکو هلویستیک شتیک با من با تو الان چی بکن یعنی تو الان چی نکم من الان چی بکن؟ کاک حکیم جان صحبه کی؟ وضعت لو خراب تر بی خراب تر دبی؟ با طبعا زور خراب تری شبه من یک شد با تو بلا بلا او قانونی اداره مالی باشا کوتی لسر و بندی ایوه لسر دمی او با جوابی شد با مو باشا با چی او بسر مناتی نپر ریوا باشا او لبیستوپیج جی ایلول 2007 ریفراندوم بو باشا 2019 در چو دکتور ای اکویا یاسه اداره مالی ایما لا لو کاتیا در شو قانونی اینی کتو بازی اکی که ایما لک بالضبط یعنی لحین یک ابو که سحب مان کردبو بایکوتی دانش دوای رفراندوم بوایه بس 2019 بو سرک بالضبط یعنی ما بس ملویه لو توزیع کتو سحبکی او قولد لیک انا هایستا بس من بزانم او بر زایما و صاحمد ایش به جارک بس ما کر مناقشه ما کر لکادی رفراندوم ما چکه ایما تقریبا 3 هفته بو چوار راس خو پیشتر مناقشه بو کو پروژه اس خوین نو خوین نو او انا سن جاری ل پارلمان عراق رات کراو یو بس پسند کنه کله وزیر نو ایما نو نرانی کول ل ناوقع کنوی با و کو چون ها لکاتی سلیم جبوریه هر تقریبا 26 بر یاران بس هر می کول سان در ک دوای رفراندوم ما کر روجی دوای رفراندوم ما ما بس لو هي سحبه كي او نتيجه كي دي ولا بس باسكم ديمو خدمت واش تا يعني تريش باش خدمت كاك شوان سبارت با او كي شي خارجي فعلي ك دور اسبوع ولا بغداد تاولا كي بويكا موتي فرمان بران بدر بكري لو خارجي فعلي شكا باز دوك يا وفدي بلن حكومه عراقات لجنه داري برلمان عراق وتيانا دهاتي ششمان رابدو عراق ويك خرج كراوا تشلو حوت تريليون بوا بیسو حاوتی بلین بو خردی و خردی حاکمی و سیادی خرج کراوا 20 تریلیونی ماوتو دواتر ل 112 کی هرم لو دراوا هولکه بو لا ببره لا کوبنوی هاو پیمانتی در دانی دولت ام بابت باس کراوا و تو انا گرواب یو خرجی فعلی بمشي و تعامل بکری بدا خوم بعد 2015 هيا ملام لو بروی پیشوتری اما بم تفاصیلی استا و بم ریکوتنی استا دستو پنجمان بو حسابات و بو آماده کردنی میزانی مراجعه و یعنی چاو دیری هر دو رقابه مالی هر دو لابه ولدی بم شوی استا نبو یعنی برکوتن مال نبو ایشمان پیتا و نبو بو ایش پی نکراو ملام استا با تأکید که ریکوتوی نجبو بو یعنی قانونی موازنه من پیتا و درچواندوه ایستا ام خاله بوتا خاله کشی گوره که آستی برکوتی هرمی کردستان در 12.68 که شایست دارایکانی به گوره خرجی فعلی بمشی و دعوزه بله ام بابتا به جدی بسکره و بابلین پارتی و یکیتی و لکومنوی پارتی و یکیتی لکومنوی او پیمانیتی اداره دانی دولت او توتی اگر ام رقمانه نگوره بمشه و تعامل بکن او گیشتر به نتیجه توزه زحمته وعد یک دراوه هنده تفصیلی تری با بکن هنده خویندنوی تری با بکن زن گنجان دنیا درست بکن بلا هم جالی معوه تا استش وزارتی دارای عراق بمشه و تعامل لکاو او رقمانه که رای گین او جوابانه که عیدات او او که للیجنه دارای دونیش کوونو مناقشه کراوه وزارت دارای عراقی هه تعامل لګل او خرج فعلیه که بدا خو قد بګوری او به ما حکومت له لوانه پاره کی زوریش قرضال بینه به نظام لم به رپاری تر دینو حکومت فدرال کوان یا راسی حکومت توانه مفصی خو مال دجنی دارای بس یکه نه له عالمه نفاقی یعنی خرجی رجیه یعنی خرج فعلی ور بګیدیت بتأكيد باس كراو تا او خالي شهر سر نكين براسي جيشتن بالنتيجة لبابتا كاني تر لا تي جيشتني هاو بش داهاتي ناو خو داهاتا نانو تي كان بابلي لبابتي تي اتشوي درهنان وفروشتني نو تا امحل نكين لواني تر شهر زحمتا رؤياي هاو بش ما بودريزو بيه
باشه بس کاشمان سبارت به وزیر دار بلن وزارت اداره حرم عراق اگر هفته دهاتو برسوت دین بو پارلمان عراق پدوا کامیان ممکنه بین بلام و چاره سره دبی و کامیان دتوانن بلن براو بن لو روبرو بونوی خوی هر دوکان بگیره رقم قصه کن هر دوکان تیروانی ان جوازه بشوی کی گشتي وکوله گوزکان بجماره دیاره ام لا تابس في ان جي سي نوتي خوما منفروش تو او اي اوان پاري نوت حسابك حكومتي ري مليواني وزاره سامان سوشتي كان لنا رقم انواني فعلا لا يمن نوت خويا نزان عقد كان يم عقد شراكه بوا لقال عقد كان عراق جاي صالنا لموازنه عراق پاري كي زور بو بابتي نوت استثماري نوت فروشني وانا دوسي نوي نوت تخان كرا ولا يم عقد شراكه تیوچی اگات نزدیکی 31 دلار، اما 8000 یان با تیوچو لسر هریم یعنی بیدن هریم حساب کردو. هر دلاریان تیروانیان جایا من پیام وای بشویی کی گشتی تیروانی نکی حکمتی فدرال تیروانی کی سیاسیه و بجوریک لجور کان هر لگیشتنی مشروعی موازنه لانجمنی وزیران و با پارلمان هر کجی یک لگل یک کم دانشی لجنه دارایی پارلمان عراق پشیمان بود و دیار بود. او آن ایم ل بجور کانی ترین او پارلمان لگل یان ریکوتین اندام کانی ل لجنه دارایی مؤامره یان کردو تعبیری تازه یان هناآو خالی اضافه تازه یان هناآو و کوالا دارش می تازه آنکه لیو پشیمانو اما لچوارچوی ها پیمانی تی در دانی دولت ها رکوت مانه هر دو حکومتی هر دو سروکی حکومت رکوت نیکی جدید آن را گیان اما مشروع بر رکوتن لانجمنی وزیران و هاد با پارلمان اما آن همون گشتی همون رکوتن بو بداخوا بشیوی که گشتی حکومت عراق لاش گزبون وایا بشی که بو اقلیت شوفینی اگره بو نزعه اگره او رؤیه که لبغدا حضوری هیا خیالی ان تنها لای کش درست کدن بو هرمی کردستان یعنی اوان بشوه ایکی گشتی هرمی که پیشکوتو گشت سندویان لا قبول دیا وازبین لو همو رخنه که خومان همانا رخنه گرتن بابد یکی زور باشه من لگل هم رخنه لکمو کرتیکان بگیرید یعنی کمو کرتیکان اشکرا بکرید همولا لآستی ملی و لآستی جماور و لآستی مؤسساتی تایبت ریگه نده این خلق دزی بکا مسئول گندلی بکا پاره به هدر بدرید اما انا هموی محقوله و لآخیرا فاکتری ایجابیه با پیشکوتنو با نمانی گندلی بلام رخنی همو امانا رخنی خومان براستی براورد نکری لنیوان آستی پروژه کن، آستی خدمتگزاری، آستی گشه سندن لنیوان حکومتی هلیم و حکومتی فدرالا. یعنی براوردی دزی نکری. همو من بینی من. لما و یعنزه منگا با اوتومبیل با تریله لبانقی اوی پاره زریبه اوی دزی صده. نزیکی 2 میلیارونی و دولاریان لبانق صحب که دزی ها. 150 میلیار دیناریان هینا با رکلام لسر تلفزیون. اصلا نوانش متهم بون همو یعن. بردرا يعني آسي جندليو نا استقر حتى آسايش وخدمة بزاري أو أنا هريمو بغداد براورد ناكي إما لم بغدادين بابينين يعني إيش شرطي مشروعي استراتيجي هي لبغداد هر أو أنا زماني صدام حسين هر بغداد كي زماني صدام حسين بلام يسبوه تبغداد كي رش يعني سيد بان جوي بغداد كبراسي هسه كي شون ماي شون آخر كي يعني اوانده شاريكي بيسا اوانده خزمت گزاريني اوانده قربالخه يعني من لكلاره مالم لكلاره بدو ساعتوني و اقام سيطره الشعبي بغداد لسيطره الشعب و ابونا و راسي بغداد بو خضراء بدو ساعت اقام يعني نجا دجاده خزمت گزاري بويا رؤياك هيا امي زور پي ناخوشه ام پيشتوتني پي ناخوشه رخمي اوي پارو داهات لعراقا صدان برام بري هرمي كردستانا بتایبتی له 2014 همو معنی زنی اما توشی چند حامتی یک بود هرمی کردستان شری داعش من توش بود نرخی دابزینی نرخی نود نخوشی کرونا
ایجگه لوی ململانی پارتی و کیتی و نا تبایی ناو خوش هر بکنی باشه که شوان؟ بشه که لکیشکان بشه که نمیشه بله با کورتی به سپاس تکم دعایی دیم و خزمتت بس پیدوه کامیان سرکوتو ترده من لپرلمان عراق وزارتی داره ای هرم وزیری داره ای هرم لگل یا خود اوی عراق اوی که برزت لی خوینی تو اگر اوان بیانه رؤیای سیاسی خویان بردوام بیه او فشاری که لدره و لسریانه بردوام او جيب جيب كان او نزع الشوفينيه كلا ناو بشيك لكابينه كا لناو بشيك لحزب الشيعي كانا هيا او ناكوكي لناو حزب الشيعي كانا هيا ولا تشواتشوي تعري تنسيقي هيا سنا كوكي تازا سري هاو داوا اقل تشواتشوي ام خي ام ولا قال ما كي ناقين النتيجه ان شكا او انا يعني من مصلحتي او انكو تايد بلا ما قرينا وبو وعدو بلين وريكو تنانا بقرينا وبو دستور اي مهريمي كين بشكي خو معنا يا سطع دو عنزا نك موشا كم موازنة بسند داو لوقعي بلا وبو رين ماي بو دشوا بيويستا ريجي مانغاني خو معن كا تريلوين يكو سياسات وحفتا و پنج ملياري مانغاني بماندنية اگر واز دو رؤیانه بیانن بیانه و ریب کوین بیانه و هم حکمت بردوامی ها بیه چون که براسی محکول نیم حکمت بتوانی و بردوام بیه بکو که دکتور بختیاری باسی کرو اما حکمت ها که ایما هاو پیمالی یعنی روتی صدر کشای و اگر پارتی سیاده نبو آیا سنکان نبو آیا هم حکمت اصلا هر پیک نیا هاست ایما دو سطو ده اندام پرلمان من عزر بو با اوی نیمین هر سرکومار هاو اگر بیانه یو حکومت کان بردوام بیا و بیانه عراق توشی تنگجه کی گوریتر نبیه ابین وازنم نو بیرو بوچونه سیاسی اربینو تسر بنمای دستور یا ساکان رپ بله سپاس تکم دیمو خدمت کاشون که دکتر سبارت به چاره سری موچه اسا مشخوران چاورین چی بکری و ضرور بو و دیدارای هرم چه و خرزوار بگری تا رکوت نگ دکری یا خود وری نگرن باش خویل راسیا بله و یعنی بو یکی از چهار سرکان یعنی خال زوره بلا ما ویکا بر ایمان پیوندی بم شتیکی انیو هه او یکا او دانشنی پارلمان باشا ک قرار وای بکری بو بانگیش کردنی هر دو وزیر جاره پیش مشه و ابزارم لو لجنه داره ای بله بله اوی که سودانی گملی بو الله بو لجنه داره ای پشتریش تیف سمهرات بو لجنه داره ای خو زور زور ضروره برای من وفدی هریم کوردستان وزیری داره ای باشم کسی شهرزای زمان زاین لگلابه خو نزانم به نسبت خو او بو عربی نزانم وزیر داره ای نزم نالم علم نزانم بل مهم لگل یابه و لروی حسابات و شارزا و پسپوری لبواری دارایی بود جو بود چو دهات و همو امانی لقلبه و پیش دانش نرسمی کهش سردان بکری باشه با وزارت دارایی برای ایمن وزارت دارایی عراق ما بسه بله سردانی اوی بکری و جورگ لتفاهم دروز بکری پیش روی بشن نو دانش نکو وی نبی باشر لنو دانش نکو ما بسه دوی نه لراسی اما شر قسم بسه شر قسم ام کورم اما خمی ملتی که جیانی ملتی که مستقبلی صدان هزار پاج ماوی انفال و کیمیا باران وی بداخ و گشتونه ده او مرحله لبر او اوی که من بیزانم وزیری دارایی لبغا زور شهر زایه و زور با قوت لهمو روی که و بتوانایه و او ارقام مشترکنا علی شر ارقام و شر حسابات و امالا بو اوی که اما بدسی بطال نین و امیلیت او نیتر باز بدان سی مانا موچه ناتوان تو ترسته بدسی بطال بینه دارو؟ ای من ترسم بو چی نبه بی سوحاو سفر کرا و بو بغا تا اسا سی مانا موچه ناتوان ای خو هموی وفد بو هموی نوری ام حکومت بو لپارتی تیایا لیکی تیایا لگور رای تیایا کورا لکی تیایا دارو برچو بو اوی لو سرو بدسی بطال نو یکی گل اما لجنه سیاسی یکی گل اقتصاد یکی گل اما شهر زهانی ناوزر اکوا لبروا خاصة أما بو برلمانا دواي رنق برلمان لسر أساسي أو مناقشو أو داتايانا بريار ور بقري بريار ور قري بو حكومة حكومة رنق لشي ويك لشي وكان بو درچيك بقري لم جيجاو بيت دروا دواي بلي او برلمان بريار ياو بس هر خو برلمان راس برده ده که وای توانای برلمان هیچ تکی بونیه الا راس برده ام بریار ده که بریار خو الزامی قانونی نیه مسرور برزنی که تنی ده بوله داد گی فدرالی
باز دو دکی استاد دادگاه فدرالی و توی تیگر کیشک دروز به لبین هرم و بغداد پشتر لپارلمان عراق واپسند که پارلمان عراق برای لیدا باز دو دکا که دادگاه فدرالی ملاد صلاتی من اگر کیشک دروز بود نیج لماوی برای من اوش کیشک کرد پشتر حکمت هرم دعوی کرد بو سودانی بید ولی اوش خوی کیشک کیتره با به نسبت هرمی کردستان او با لبروی اگر لای سودانی بوده یعنی انجمنی وزیران بوده رنگت بتوانی تأثیرات یک دروز بکی بلام اوی که ایم بینیو بانا محکمه اتحادی یعنی دادگاه فدرالی اوی که لبغایا زوربه بریار کانی و تایبتی بریار گرنگ کانی بس البی بو بنسبت با نوتی هرمی کردستان و بودجه و نازانم ده صلات و کمالش تیتری لو بابتا يعني كشكيش لو قلتر او هيك برياري دادقا برياري قطعيه دعينا تعديل كري نقصي لسركري نا تشلحاني لسركري وكوي كتويل للبرلمان امش كشي هيك ترى بجدي جاء اضافه بويك باس مان كري علي بلا ترى سركي ستسي خلط تاوري شي بسن بخير اي ور بقرنا وقرز ورينا قرن لراسيها ورقلتني قرزك بديوك ابي باعتراف لسر حكومه يارين كردستان اي قرور شي نقري الفرامي يعني قرور شي نقري اما اين المفر من بيم وايا ابي حكومه يارين كردستان باشا يا كم شت اوي كبي او تي حكومه يارين كردستان بفعلي حكومه يارين كردستان به يعني ما وصل له شيء يعني يكيتيو بارتي باشا وكوچون لسمان امام جلاله حكومه يريم كردستان يقرا ويستراتيجي يجيني ابو بلام استار يكول اوازك اخويني اما ابي اما تشار سربكا جالنا اخو يريم كردستان اويسا عندك فيربون لفيسبوك ولو انا دعوا كان كاك نيتشيرو كاك يو ورا فريامانكو بروبو يعني كابرا لمولاتناجي تو تولي روبي يلي الله يتخاور بربو بغا ام كيشيم بيب كنينه كي تو واك وما انا زي ما ياري كنا بعقلي وملته اما زور خطره جار تو ابي او كيشي كلنا من بي مو باش كي زوري لو اني كروي دا ولا ما وير ربو دا بي وندي بو دو خرابي ناو خوي هريمي كردستان وهي للروي سياسي للروي علاقات سياسي وبتعبتي لنيواني كي ديو بارتيا ولا بغا ام بوشايا استغلال كراوا استغلال كراو بو اويكا روج لدواي روج داشكان اجولين كارتكان بكارين دجي هريمي كردستان وبنتيجه خلق كش باجكي ياو باجكي ايا كواتا اگر اتانوي واگر خمخوري او ملتن ابي كم شت لنا اخو هريمي كردستان دوام كاك حكيم بيان بكورتو بمختصر ابي برو الى دره وامكيشه چاره سركي ام کیشه ای که است هیا من پیام وای پیوندی با ولایتانی اقلیمی و هیا باشه کی زوری؟ ابی برای لب اوکی بیانی تو ورقی اگه بی بلای لب بو امضا کن بلن کاکا او حلقه ایتی. اگر نه و ام منش تو بام وفدو بام اینا موچه معنی که هنا با خلقه ای خود تو تا اما اگا معنی دید بس نبیره که تو نسر نوود لسر خلقی نو خو اوانش بکری و شرک بو سالی دار ابی هموی بیه هموی هموی بیه که وچاره سری جزی بود درست سپاستکم که شوان سپاستکم دو خوله که من ماو اگر دو پرساری تر اولا من دیتیو سپاستکیم زیگری سرو که پرلمان شاخوان عبدالله باسی لو کرده تا کتای مهفته دوستن نمو بجاردکان کراون هیچه لپرلمان لحکومت وکو هلویز وکو کشانوه خوی مناقشه بجاردکان کراوا لوانه زوبه باسی بکنین بلام ایتر اوی پیمان بکریه چونکه وکوله جیانوان آروا و تو نایشتوانی هر چاوری او بابت بکنیم اما بابت که ربطی به جیانی خلقه واهی ربطی به یعنی براسی ربطی به وجود حکومتی هریم واهی یعنی ربطی به یعنی قواره هریم کردستان واهی به گشتی مبستن بویا ناکری راستی. ابی هر چی میکانیزمیک باشه و یک یعنی بالانس راگری، توازن راگری. هنگامی که نهایی جیم که لآخیرا به زیان با من شکیت و بالا میتر میکانیزم و ریگازوره به تأکید خوشبختانه کودنگیک لب بابتاعه. همه ریوشون پارلمانی کانه گرین بریم وک پارلمانتاران کلی وزارش ایشی خویانه کن. و حکومتی هریم و سرکدایتی سیاسی خزبکانیش به جورکان لسرم بابت حیوار هیا اکیده به
همو توانای خومان بگر بخین ام قناغتی فرینی او ایم لی دلنیام او ایم انفال من تیبران تی تیبران کیمیا باران من تیبران روداوکانی دوی 16 اکتوبر یعنی همو امان من تیبران دلنیای نمش تیبرینی چون که لآخیرا حکومت فدرال نل صدام درندتره نا او عراق او ایم لسری غیقوتوین دستور یک معنی همو دنیا بینیتی ام بالكذنوا قبول معك أما أنا باوري عن ببنى مكاني فيدرالي وديمقراسي نماوة لآخيرا ناتوانا لم دنيا يبيش كوتنو غلوباليزم وقوالي دنيا بچوبوتوا هريميك لبرسيا بكوشن باشكاشوان ايما خاون قضيكين خاون دستوري بدلنيا يواتي يفرني نمبارو دوخة ويا همو ريكارا كان قرينة بار باشا بس كاتش من نماوة بس دكشين ولا حكومة ولا برلمان دقاتوا بكورتي بيس فاستكا اول دعاء يعني دعاء اوه اگر هاتشن اگری کی دور لراسیا باسی امش نکراو تا استا بلا میتر دا انی شین چ میکانزم یک بهیزا ام هفته ی بگرین بر چ میکانزم لاتی دولی لاسی ناو خو لاسی ولاتانی دراو سیمان چ لگل اوان ابکین لگل حکومت فدرال هم ریو شو نکان دردش اگری تا دعا حناسا ایشمانوی براسی دا کو کی لهریم کودسانو لقواری هریم کودسانو لا سپاس بو برزان کک شوان کلاری پارلمانتاری عراق لفراکسیونی پارتی لبغدا و سپاس یم ده بون دکین کرا دکتور بختیار شاویز پارلمانتاری پیش سپاس زنه بشی دکین سپاس بو بینرانی برو سپاس بو کارانم خواتم لگل